کوشش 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 دەکەین لە کوشش کوشش دەکەین لە کوشش تابین و دڵخۆشین لە کوشش تێ دەکۆشین دڵمان زۆر شادومانە باخچەکەمان زۆر جوانە دڵمان زۆر شادومانە باخچەکەمان زۆر جوانە خواردنی خۆش حەم خاوێن و باوێن هەردەم لە یاریەکان ئامادەین چیرۆکیش لەدەست نادەین چیرۆکیش لەدەست نادەین لە تاقیگەی زانستی کۆشش دەکەین بێسستی بە خوێندن و تێکۆشین چارە نووسمان دەنووسین پەروەردەوە کاری توان ڕووناکی ڕێگەی هەمووان لە کۆشش ڕەفتارمانە کردارمان نەرمونیانە گۆرانی دڵی بۆ ژیان بۆ سەربەرزی نیشتیمان بۆ سەربەرزی نیشتیمان کۆشش پڕ لە زانیاری کۆششی پڕ لە یاری کۆششی پڕ لە یاری سەرما و گەرما نازانین تەندروست و لێزانین مامۆستاکان ڕێزدارن لە کۆشش بەرهەمدارن لە کۆشش بەرهەمدارن زۆر چاپوک و دلێرین کۆشش هەڵدەبژێرین کۆشش هەڵدەبژێرین کۆشش هەڵدەبژێرین ناونیشانی قوتابخانە و باخچەی منداڵانی کۆشش هەولێر شەقامی 120 مەتری گەڕەکی سەفین